الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویسەکام یۆجە پلە گەورەکە خواناسی ئانە ئینسان دائیمەن موحاسەبە و نەفس وێش کەرۆ ئا ئەعماڵێ کە کەرۆشە چ خاس و چ خراپ گێڵۆ سەر وێشەرۆ تەماشە کەرۆ ئەگەر خاسش کردن خاستەرش کەرۆ ئەگەر خراپش کردن داوا عەفوێ کەرۆ نە و نەلۆوە سەرش و وێش پارێزن و وێش نەجات بۆ هەر یۆجە ئێمە خوا جل جلاله نیعمەتێ فرێش دان پەن. ئی نعمەتا چەنی سەرف کەرۆ چێشەنە بەکار شامارۆ ئێمە وردە وردە بەرەو مانگەو موبارەک و ڕەمەزانی ملمێ مانگەو ڕەمەزانی مانگەوەنە ئەگەر وەڵتەر وێڵ حازر نەکردە بۆ ڕەمەزانە ئیسفادە مەکەری ئەشم جە ئیسۆ تۆ وێڵ حازر کردە بۆ وێڵ ڕازنابەوە بە تاعەت و عەبدایەتی تا خوا جل جلاله بەرەکەت وێش و ڕەحمەت وێش مجۆ ملتەرە کەڕەم مجۆ ملتەرە ڕەمەزانە پەنەش گەورە بی. یۆ چا چێوا کە موحاسەبەن فرە موهمە ئینسان کە کەرۆش هەنگامەکە خواناسینە بە موحاسەبە فرە سەرگنۆ پۆچی وەلیە گەورەکێ فەرماوان شا گر سوڕێ ژیان و عەبدایەتی تەن ئەش و موحاسەبەش چەنۆ بەخشندەیل کەر موحاسەبە وێڵ کەرۆ تەماشە وێڵ کەرۆ بزانە چی ئینەتە کەر نماڵ کەردە بە عەینن چێ و بازاڕە نەخەریک و ئەسای ورەتەی بێی مامەڵەڵ کەر تیجارەتڵ کەر کرێکاریڵ کەر هەرچیڵ کەر موحاسەبە وێڵ کەرە بزانە ئایا هەرمانەکەڵ دەقیق کەردێنە زەڕەکەڵ حەڵاڵە حەڵاڵ نیە ئا جلێ ئینەڵ پۆرە حەڵاڵێنێ ئا واردە کەوەریش حەڵاڵە ئایا بە حەڵاڵ لاشە وەڵ پەروەردەکەن یان بە حەرام زارۆڵەکێڵ ئا ئەرکی کە خوای وستەن سەروشانە ئایا جێبەجێڵ کردێنێ ئایا دەعوە بانگەوازڵ کردن ئایا خزمەت و دینڵ کردن ئایا چێشڵ کردن ژیان و وێتەنێ ئەگەر بارمێ وەرە چما وێ ما هەریۆ ما ڤیدیۆوە کەرا پەی ژیانی ما گرد و نهێنیش چەنە نەبۆ گر چێوەکی ئاشکرێ با ڤیدۆکەێ مە چەنی بەرمش ئایا پێسە دوێ ئینسانا بەرمشمێ ئینسانێەوە پێسە شەیتانی بۆ لایە لایە چۆ ئینسانێەوە فرە جوان بۆ پێسە مەلائیکەتی پێسە ئارۆنە کە دورگە و شەیتانی نە بەعزێ ئینسانێ وێنی ئینسانێ نێ بەڵام جە شەیتانی شەیتان تەرێن ئینسانیەت لێشانە نەمەنن. ئەی ئێمە ئیماندار چێژ کەرمێ وەروانەی ئی موحاسەبەیە تاومێ بە جوانتەر کەرمێ. عولەمێ فەرماوان شا بە یەرێ شێوازێ تاودێ جوانترین موحاسەبە وێتا تاودێ کەرمێ. یۆشە ئانەنە کە دائیمە موحاسەبە وێڵ کەرینە تەماشۆ و ئەمر و نەهی خوای کەرینە و موحاسەبە وێڵ کەری. بزانێ چێ شڵ کردن چێ شڵ نەکردن. یۆتەر شا مەی مقاڕنە کەری هەر وە لاشە وێتە نئا ڕوێ مەی حساب کەری خاسەکات و خراپەکاڵ پیمانە کەری ئایا چن خاسێم کردەێ چن جە وەخت وێم خاسە نەسەرف کەر چن جە وەختەکێم خراپە نەسەرف کەر ئینجا دمایی ئی خراپە و خاسێ ئایا کام شا زاڵ بیەن ئی وێرەگا کە من کەردەنۆ ئی سەوایە کە من ور ئێستەنا پێ نماو بەیانی ئی شەوەشە کە سەرمەرە لوان کام شانە؟ ئایا من خاسەکێم فرەتەرێنە یا خراپەکێم؟ کامە شا گەورەتەرە؟ کام شا میزانەکەم ڕۆ قیامەتینە قوڵتەرا و گەورەتەرا و تاونە کە سەرشپەنە بەرزکەروە یا سەرشپەنە شۆڕکەر و کام شانە؟ فەرماوان شا تەماشە و نعمەتەکا خوای کەرە یەرەم دانە تەماشە و نعمەتەکا فرە کەرە بزانە نعمەتەکێ خوا چێشەنە بەکاراردن ئینە جۆرێتەر جە محاسبەیە. ئینسان ئانە مقاڕنە مەکەرۆ بەس تەماشۆ نیعمەتەکە کەرۆ تەماشۆ نیعمەت و چێ مڵکەرە شەوێ ئارۆ ئی نیعمەتۆ خوام چێشەنە بەکەر ئەر تەماشۆ دەسڵ کەرە چن کەسی هەنێ سەرو زەمین و دەس شان نیە من خوا ئی دەسەشە دانا پەنە ئی نیعمەتە جوان چێشەنە بەکار ماردن تەماشۆ قاچاڵ کەرە تەماشە کەرە ئایا دڵۆ تەماشۆ فکریڵ کەرە چێشن تەماشۆ خەیاڵیڵ کەرە. بزانە چێ شەنە بەکار ڵئاردن زوانڵ چێ شەنە ورچەرخنان. سیدنا ابوبکر رضی اللە تعالی عنه فەرماوە کە زێرە بەرۆ ڕێزێ گولانە وەرگێرێ نیە سەر زوانیش وەرو ئانێ قسێ نەکەرو یا ئەگەر قسێش کردە ڕێزەکە ویرژ و زۆ پەیچێشی قسێ کەر. پاسە گەورە پیاکێ ئێمە محاسبە وێشا کردن و سەر وێشارە مەڕێنێوە. ئەی ئێمە چەنی کەرمێ و چێش کەرمێ و چەنی مامەڵە کەرمێ؟ ئایا گۆش مەێمێ بەوێمە؟ ئەجۆ ما موحاسەبە نیە و قیامەت نیە؟ ئەجۆ ما مەمرمێ؟ فرەو کاتی چەمێ ما ئەنە تێرێ بیەنێ. ئەجەمە مەردەی دوورە جێ ئێمو. بەینەما گر لەحزێوە ئیناێ پاڵ و ئانێ نەهاکا ئێمە لەحزێوەتەر کۆتایی بە حەیاتی ماما بوو. تەمامیە بیمێ ئێگەما جیا ئاستە بوو. کەمێنێ ئانێ کە گنا سەر و یاگێ و ملمێ سەر شامڵێمێ و گر جارێ ئومێدێ وە شامڵێمێ وە پەنە و تەمامیە. فرێما بێ ئاگایین نە تەمامیەیم. بە حادیسە و سەیارەێن و بە جەنگا و مەزا بە چێش و تەمامیەێ سەکتە و دڵین مۆژوەنە و فریاو ئانێ مەگن و ئەخیر کەلیمە واچ و فریاو وەسیەتی مەگنمێ مەردەکەی فرە نزیکە محاسبەکە ئینسانی ئیستعدادێ وە گەورە پەنەکەر و پیانێ گر کاتێ حازر بوو. پیا خاسەکێ فەرماوێنێ ئێمە قاد مەترسمە چانێ کە بە لقاو خوای شادێ بیمەوە چوە گر دەیەقێ وە حازر کردن ئینا وەرە چەمامەوە ڕەنگە ئی دەقە من یا وە حزور خوای. ئەگەر ئێمە ئا خەڵکە بیمێ مزگینە ئاگاما جە خوای بۆ بەر و مزگینێ گر کایەکا ژیاینە ئاگاما جە خوای بۆ ئینجا ئا ئیماندارە حەقیقیەنمێ کە سەر و زەمینێ ڕۆشن کەرمێوە حوکم و خوای و پەیام و خوای بە ئێمە دریۆ. فرە وەختی ئێمە بە تایبەتی زەمەنێ وەنە کە ماددە فرە بۆنە ئینسانەکێ با بە دوێ لتێ. لتێ فرە جوان شاهەن لتێ فرە ناشرین شاهەن. گر ئینسانێ تووش و غەڵەتی بۆ. بەڵام ئا ئینسانەی کە پاکا و تووش و غەڵەتی بۆ، جیاوازا چانەیە کە وەش حەقیقەتە نە خراپە و جاروبار خاسێ وە کەرۆ وەروانێ سواغ و یان بۆیە و واسمێ ناشرینەکاش کەرۆ خەڵک نەوینۆشە. ئێمە فرە ئەشم هوشیارێ بیمێ چونکە نیفاق و ئینسانی چەنی گوناه و ئینسانی نێ پاڵوێین. ئیحتیمالە بە هۆ ئا ناشرینیان ناخی تۆ کە هەنێ جۆرە جە نیفاق هەڵسە نەبوو. ئیحتیمالی چەند نا کەسە پاکەکە بی جاروبار توش گوناحێوە بی ئی دوەیەشم جەوێ کەریۆ ئیش بە موحاسەبە کریۆ ئینای کام پلەنە جە خوا ناسینە ئینای کام پلەکانێنە کە تاوی خواناسی وێڵ مردنی خۆ ئی پلێ کە ئێمە ملمێ ئی قارمێ کە ئێمە ملمێ سەرەوکوی پێ لاخوای هەر قارمێ وەشە یەک دنیا مەشاکلش هەن پێویستش بە محاسبەوە تن نی هەن. ڕەنگە ئینسان یاوە پلێوە پلێوە فرە بەرز خوا ناسینێ بەڵام تەماشە کەری ئەشم محاسبە و وێش کەرۆ سەر و ئانەی تاوێ جوانتر کەرۆ کە نەکردنش. کۆتا کەریمم خزمەتانە ئیمام ئەبو حەنیفە رضی الله تعالی عنه یۆنجە سەرە مەزەبە گەورەکامە فەرماو جارێ لا جەماعەتێ وەرە لوان نەزاناشە ئینە ئیمام ئەبو حەنیفەن باسش کردن باس ئیمامی کردن. واچە کاکە ئیمام ئەبو حەنیفە ئا پیا گەورە نە گر شەوێ سە ڕکاتێ نما کەرو ما چو ئیمام سە ڕکاتێ نەکەری ئاماوە شەوێ دەس شکەر بە نماکەرێ سە ڕکاتێش کرد واچە ئی ئیمام چی ئینەتە کرد خو ئینە سوننە نەوارید نیە تۆ سە ڕکاتێ کەری فەرماواش وەڵاهی حەزم نەکرد موسڵمانی توشو گوناحی با بەهۆ منۆ چونکە ئیش چێوە درۆ بی ترسانێ خوای گەورە موحاسەبەم کەرۆ زوان و ئی خەڵکێشە جوڵان پەی چێوێ کە من حەقیقەتەن نیام چەنە ئەمرێ وە کەئەنەما ئیلاهیەنە پەی ئینێ من ئی چێوەیە کەرو لوانێ کەردم پیا خاسێ وەتەر فەرماوە جارێشە هەر ئنە پرسیارش کردەوە چ ئی یانە جوانە هەنوکێن هەر ئن ماچە شەوێ تا بەیانی هاوار کەرێ ئەی هاوار تۆ هەقڵ چێشا سەر و ماڵ و خەڵکی چی ئی پرسیارە دەی چ هەرمان ئەڵقینەیە من حسن اسلام المرء ترکه ما لا یعنی ئینە محاسبەن ئینسان زانۆ چێش کەرۆ گر لەحزێ وە سەر ماڵە چەنی مامەڵە چەنی کەری چەنی خوا ناسی کەری خوایە پێ خاترەو گەورەی وەڵ چەنەما وەش بە هەر کاتێ وەنە کە ئینامی غەفڵەتە نە ڕزگار ما کەرە و دڵەکا ما کەرە بە دڵێ وە کە دائمە محاسبە وێ ما کەرمێ خوایە داوا وەنە کەرمێ کەڕەم و ڕەحمەت و تۆ تەنها تەماشە کەرمێ لێ کەڕەم وەڵ مجەمل مارە یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن عمر هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.